سیری ئەو چەکە کیمیاویە کە. سلێمانی خەمخۆرێکی تری لە بواری تەندروستی لەدەستدا، خەمی ئەمجارە لەدەستدانی جەوهەرێک بوو کە نەخۆشخانەی هیوا و سوتاوی شارەکەی تا ڕادەیەکی زۆر بەسەر پێوە هێشتبوویەوە، ئەستەمە خزمەتە خۆبەخش و دڵسۆزانەکەی جەوهەر ڕەمەزان لە بیری پزیشک و فەرمانبەر و نەخۆشی ئەم شارە لەبیر بچنەوە. هەمووان خەمبارن بە ڕۆیشتنی ئەم پیاوە دەم بەخەندەیە. کاک جەوهەر هەر چاوەدێری کردوین بە بەردەوامی. یەکێک لە شانازیەکانی کاک جەوەر کە لە دەستی هەبووە لە بنیادناد و دروستکردنی ئەم نەخۆشخانەیە. هاوکاری تەواوی هاوپیشەکانی کردووە، نەخۆشخانەکەی کردووە بۆ نەخۆشەکانی، هەوڵێکی زۆری یاوە لەو ماوەی کە لەناو نەخۆشخانەکەیا بووە کە یارمەتی خەڵک بدات. جەوهەر ڕەمەزان کە پزیشکی یاریدەدەر بوو، ماوەیەکی زۆرە بەرپرسی ئیدارە و کارگێڕی نەخۆشخانەی هیوا و نەخۆشخانەی سووتاوی بووە لە سلێمانی، لەخۆبوردووانە بەدەم نەخۆش و پزیشکەوە بووە و بە وتەی هاوڕێ و هاوکارەکانی، مردنی جەوهەر ڕەمەزان کەلێنێکی گەورە لە کەرتی تەندروستیدا دروست دەکات. کاک جەوهەر یانی جەوهەرێک بوو بۆ نەخۆشخانەکان، خزمەتی هەموو نەخۆشخانەکانی سلێمانیی کرد، تەنها کەسێک نەبوو کەوا بە نەخۆشخانەیەکەوە تایبەت بێ. پێشتر دەستێکی باڵای هەبوو لە چاکسازی و باشکردنی نەخۆشخانەی هیوا، پاشان لای ئێمە وەک نەخۆشخانەی سووتاوی و لەگەڵ قوربانیانی سووتاوییەکانا زۆر زۆر هاوکار بووە. زامێکی زۆر زۆر گەورەیە تر کەسێکە لێمان ڕۆشتووە نازانین یانی باوکمان برامان جێگەی هەموو کەسی بۆ کارمەندی ئێرە گرتووەتەوە. کاک جەوهەر وەک هاوکارەکانی ئەڵێن جەوهەرێک بووە بۆ کۆی نەخۆشخانەکانی شاری سلێمانی و نەخۆشخانەی هیواش بە تایبەتی. کاک جەوهەر بە تەلەفونەکەی چەندین گرفت کە هاتۆتە بەردەم نەخۆشخانەی هیوا و هەندێ نەخۆش ئەو توانیوێتی لە ڕێگەی تەلەفونەکەیەوە چارەسەری بکا بە دابینکردنی ئەو پێداویستیانەی کە نەخۆش پێویستیەتی. ئەوەی کە ئەو کردوێتی یانی بەڕاستی بۆ هەچ کەسێک بە یانی ژێکی شانازێکی زۆر زۆرە بۆ خەڵک یانی چ بۆ خۆمان چ بۆ خەڵک یانی دایمە بەدەم خەڵکەوە بووە هاوکارێکی زۆر زۆری خەڵکی کردووە نەخۆشخانەی هیوا چ لە نەخۆشخانەی هیوا چ لە نەخۆشخانەی سوتاویەکە. جەوهەر ڕەمەزان ساڵی 1972 لە ناوچەی تاوگۆزی لە دایک بووە، ساڵی 1994 پەیمانگەی تەندروستی سلێمانی تەواو کردووە، ساڵی 2005 بڕوانامەی بەکالۆرسی لە یاسا بەدەستهێناوە، کەسایەتییەکی کۆمەڵایەتی و خەمخۆری هەژاران بووە، ڕۆژی هەینی لە نەخۆشخانەیەکی وڵاتی ئوردن پاش نەخۆشکەوتنی بۆ ماوەیەک کۆچی دوایی کرد. عەبدولڕەحمان ئەبوبەکر، KNN، سلێمانی.